هاولاتیان و گۆڕانخوازانی پێنجۆ نیشەڵێن بە هەموو توانایەکانەوەکار بۆ سەرخستنی لیستی 142-ەکەن. دەژڵێن هەمیشە پاڵپشتی لیستی گۆڕانە بن، چونکە لیستی هەژاران و مافخوراوان بووە و بەردەوام سەنگەری بەرژەوەندی گشتی بووە و کاری بۆ گەڕانەوەی مافەکانی خەڵکی کوردستان کردووە. سڵاو بۆ گۆڕانخوازان، سڵاو بۆ گۆڕی کاک نەوشیروان. هیوادارم ئەم جارە سزای دەسەڵات بدرێ، ئەو دەسەڵاتەی کە لە سیوێکی ئاب و هەتاوەکو نێسە قوڕەکا بەسەر خەڵکە. ئەگەر ئێمە بە یەک دەنگ بە یەک باوەڕ هەمومان دەنگ بە لیستی گۆڕان بین، ئەو کاتە ئەوان لە سەحەکە چنە دەرەوە؟ حەقیێوەتانی خەڵک سزایان بە ڕۆژیێوەتانی ئێستای تر ئەوان بخوان لە سەحەکە چنە دەرەوە؟ بەرێ خیانەت بڕوات و بەرێ خەڵک بێتە پێشەوە، خەڵک خۆی حکم بکا. ڕێزمەی بوار گۆڕانخوازێکی بەشرەف لە هەر شوێنێکی ئەم دنیایان، ئێمە وەکو گەنجانی گۆڕانخواز بەورەیەکی پۆڵاینەوە کار دەکەین بۆ سەرخستنی لیستی گۆڕان. بۆیە ئێمە هەمووان خۆمان بە قەرزداری ڕەوانشاد کاک نێوشیروان مستەفا دەزانین، بۆیە ئەبێ ئێمە کار بکەین بۆ سەرخستنی ڕێبازەکەی کاک نێوشیروان مستەفا. بۆیە داوا لە خەڵکی کوردستانەکەم بچنە سەر سنووقەکانی دەنگان و دەنگ بن بە لیستی گۆڕان ژمارە 142. بۆیە لێرەشەوە پەیامێک ئاراستەی شاگردەکانی دەسەڵات دەکەم، پێیان دەڵێم ئێوە هیچ نین و هیچ سان پێ ناکرێ، ئێوە ماڵی خۆتاندان پێشان نەکرێ، نەخوازەڵا ئێستێ ئەم وڵاتە. کارم لە هەموو گەنجانی هەرمی کوردستان هەموویان یەک پارچە کۆبنە و دەنگ بن بە لیستی گۆڕان. بەڕاستی کەوتینێتە بیرکردنەوەیەکەوە کە ئەڵێن ئەوەی بە گۆڕان ئەکرێت و ئەوەی لە دەسەڵاتی گۆڕانە هەیە و ئەگەر گۆڕان سەر بکەوێت ئەوەی گۆڕانێکە لە قەناعەتێکم هیچ دایانەیتر ناتوانێت بیکا. ئەوە لە هاوڵاتیانەکەم ڕۆحی کاک نێوشیروان شاد بکەن بە دەنگەکانیان. کاک نێوشیروان مستەفا بە جەستە لەگەڵ ئێمە نیە، بە ڕۆح لەگەڵ ئێمەیە. ئەو داوا لە دەنگدەرانی لیستی گۆڕانەکەم پێشتر چۆن بوون؟ چۆن چوونەتە سەر سنووقەکانی دەنگدان؟ زیاتر بچنە سەر سنووقەکانی دەنگدان.